مادەکان یەکێکن لە پێکاتە سیاسی و کۆمەڵایەتی و کەلتوریە کوردیەکان. مێدیا لە بنەڕەتدا مەدیایە. دیا مە، دایکا مە. لە زمانی مادیشدا هەر هەمان واتەی هەیە. ئەم دەڤەرانە لە دەقەکانی مەزدایە سنادا ناوی سپەندەرمەدە، واتە مادی پیرۆز، ئەمیش ژنە. لە میتۆلۆژی دێرینی کورداندا ئەمە ژنی زۆرفان بووە و گوایە لە ئەنجامی ئەم هاوژینیەوە خەڵکی ئەم ناوچە لەدایک دەبن. دواتر زەردەشتیەکان ئەمە دەگۆڕن و گوایە سپاندارمەز لەگەڵ ئاهورامازدا هاوسەرگیری کردووە و یەکەم منداڵیان گیۆمەرتە. گەیۆمەرت کەیۆمەرز جا گەیۆمەرت لەگەڵ سپاندارمەز جووت دەبێ و مەشێ و مەشیانە ئادەم و حەوا دێنە بوون. لە نزیکی سەدەی نۆیەمی پێش زاین لە دەقی ئاشوریەکاندا ئاماژە بە خەڵکانێک دەکات و بە مادە ناویان دێنێت. ئەمە بە واتای خەڵکە بەهێز و مەزنەکان دێت. بە زمانی لۆڤیش بە واتای خوا و مەزن دێت. بابلیەکان مید و گۆت بە یەک ڕەگەز دەزانن. دیاکۆنۆڤیش هەمان ڕای هەیە. بیرۆسۆسی مێژونووسی سەردەمی بابل ئاماژەی بەم ناوە کردووە و دەڵێت لە 74 پاشای بابل 72 میدین و دوانەکەی تر کلدانین و ئەم پاشا میدیانە فەرمانڕەوای بابل دەکەن. مێژویان بۆ 3000 ساڵ پێش زاین دەگەڕێنێتەوە. لەبەرەوەی گۆتی و سۆمەری پێشتر حکومڕانی بابل بوون، دەکرێت ئەمە دەروازەیەک بێت بۆ سەلماندنی هاوڕیشەی گۆتی و سۆمەری و میدی، چونکە ئەو سەردەمەی بیرۆسۆس باسی دەکات سەردەمی سۆمەریەکان و کۆتایی گۆتیەکان. یەکەم باری ڕامیاری مادەکان. هیرۆدۆت دەڵێت مادەکان لە 6 خۆزی مەزن پێکهاتوون بە پێی بەڵگەنامەکانی شاه سەلمانسەری پاشای ئاشووری کە تێگەم پاشای هێزی بردۆتە سەرچیەکان. ئەو کاتە بە وڵاتی پارسوا ئامادیەکان ناسراوە و دەڵێت 27 میر لەو ناوچە چیایەنە حکومیان کردووە. جا لە سەردەمی دیاکۆی مەزن و ڕێخەری هۆزەکانی مات فیدراسیۆنێکی گەورەی فیدراسیۆنێکی گەورە چێدەکات و لە نزیکەی 600 پێش زاین هیرۆدۆت دیاکۆ با کەسێکی ڕەوشبەرز و دادپەروەر ناو دەبات. پارسەکان موغەمادیەکانیان بردووە بۆ ڕێبەرێتی و کاروبار، تەنانەت کوروش پێش ئەوەی ببێتە پاشا ناوی ئاگرداتە. فەروەرتیشی پاشای مات لەگەڵ مانناکان و کیمیریەکان دەبێتە هاوپەیمان و پشت بە بەڵێن و پشتیوانی ساکاکیەکان دەبەستێ. پاش دەستەمۆکردنی فارسەکان بڕیاردەدات هێرش بکاتە سەر نینەوە. سەرەڕای ئەو هەموو داگیرکاری ئاشوریەکان کردویانەتە سەر هەرێمەکانی مات. بەڵام مات هەمیشە بیچمی سیاسی و کۆمەڵایەتی و ئاینی و ئیداری خۆی پاراستووە. ئاشوریەکان ئەوێ دەمێ فۆرمێکی دەوڵەتنەتەوەی دێرینی فاشیست و تاکڕۆ بوون. بۆ ڕەواندنەوەی ئەم مەترسیە مادەکان لە سەردەمی شاکیەکسار توانیان هاوپەیمانی لەگەڵ بابلیەکان بۆ دژی ئاشور ببەستن و لە ساڵی 612 پێش زاین ئاشوریەکان تارومار بکەن و خاکەکەی لە نێوان خۆیان و بابل دابەش بکەن. سەرچاوەکان ئەمە بە سەرکەوتنێکی مەزن تۆمار دەکەن، چونکە ئیمپراتۆری ئاشور ئیمپراتۆرێکی دەستەوەشێن و تاگڕە و بەهێز بووە. مات ئەمە لە ڕێی گرتنەوەی ئاوی دیجلەوە دەکەن. پاشان ئاوەکە بەردەدەنەوە و شورای نێینەوەی پایتەختی ئاشور دەڕوخێنن. بە پێی ڕێکەوتنیان ئاشور و حەڕان و باکووری میزۆپۆتامیا کەوتنە بەر ماد و سوریا و فەلەستین کەوتنە بەر بابل. ساڵح قەفتان پێی وایە ئاشوریەکان پێش گرتنی گۆتی و لۆلۆ و ئۆرارتۆ نایری و هێرش و داگیرکاری بەردەوامی دەکردە سەر میدیا. جا بۆیە مات یەک دەگرن و ئاشور لە وڵاتی خۆیان دەردەپەڕێنن. بەم ڕەنگە لە خەلیجی ئێران تا دەریای ڕەش کەوتە بندەستی میدیا. ئەوەی سەرنجڕاکێشە بە پێی سەرچاوەکان. مات لەم ڕوخاندنەی ئیمپراتۆری ئاشووردا سیاسەتی کۆیلەداری و بە کۆیلەکردنی خەڵکەکەیان پیادە نەکردووە. لێکۆڵەری کورد دیار غەریب ئەمە بە نمونەیەکی جوانی مێژووی پێشینانی کوردا دەنێت. هەرچەندە بە پێی تاتەقوڕەکانی ئاشووریەکان خۆیان کاتی هێرش بۆ سەر مات ژن و منداڵیان کردۆتە کۆیلە. سەرەڕای بابل مات توانیوێنە لەگەڵ شانشینی ئۆرارتۆش هاوپەیمانی گرێ بدەن و لە سەردەمی فراوەرتیس و کەیخوسرەویش هۆزە ئێرانیەکانی تریان خستۆتە ژێردەسەڵاتی خۆیان. دیاکۆنۆڤ پێی وایە کۆیلەداری لە میددا نەبووە، بۆیە سەربازەکان بە گیان و بوونێکی ئازادەوە بەرگریان لە میدیا دەکرد. دووەم فەرهەنگ و ئاینی مادەکان. پارچەیەکیان پۆشیوە کە تا سەر ئەژنۆ هاتوو پشتوێنیان بەستووە. لە فەڕووی مەڕ و پڵنگ جلیان دروست کردووە. ڕیشیان هێشتۆتە و
کلاو قوچه کی لبادیان لسر کردوا اما لهزاری سیمی پیش زاین لزاگروز لسر کراوا هروها پیلاوی نرمی لپیز دروس کراویان لپی کردوا هروها دوتره یکی لحوزکانیان آریزانز شروالی فلتیان پوشیو خنجریان بستوا ام جورجلا استاج لای کردانی لک دبین ریتوا آهوراو میترا لخواوندانی میدی بونو پرتوکی پیروزی آویستا بشیوی گورانی نسراو توا هیرودوت پیوایا اینی مد لفرس جاوازا چندین پجماویان لی بجماوا و قسقاپانو شوینواری پایتختکان لحمدان اماش شورایکی بازنهی بو لحود بازنه پیکاتوا هر شورایک رنگیک بو حودیوار مبستیان حود خداوندی پیشینی مادا وک حود خوانی راستمو حود خداوندی سومری لسردمی دیاکودا او گوتاری یک بونا بپی دیسکورسی معنوی سردشتیزم پیگده سابوی درفت با دیاکو در رخصه تاورچرخان لدینی فرخوایی میترایی و برو دینی تاکخوایی زردشتی برست کنه که هورا مزده لسری جدگریو آناهیتاو میتراو هماو خواوندانی پیشین لقوناغی سرطا دا ردگرینو بلام دیسانو دیویسنانو آناهیتاو میترا ریزیان بوده گردو تنانات آهورا مزده با زردش داله میترا خواوندی که لپلی منده آهورا مزده لآسمان و خواوندی رهایو یکیتی پیگدینه لیورارتو نبی با بشک لم یکیتیو هر با دولتی جن سالاری دیرین دمینه تو ساکاکن لسقز دیسان دگرین و سر میترایزم لسردمی ماده دوشی وازی کردی هبون زمانی اوستایی، اما زمانی هوزی مخانی مادی بوا با کروباری آینو سروت آینکان، اما همان شوازی هورامی و زازاکی و لکی و شبکی کردی امرویا. زمانی گشتی خلق، بپی قصه دیاکونوف ام دو شوازاره زور لیکتریوا نزیگ بون. سبارد با خطو نوسینیش پیوایا، ماد خطو نوسینیان هبوو، لخطی منایکان نزیگ بوا، اماش گراواتو با سرخطی آرارتو یکانو، پیشیوایا او خطی هخامان شینکان بکارین هنوا، همان خطا کمادکان بکارین هنوا. ماد پتر فرمکی کومالگی هبوا، نیتوانی و چیویکی پتوی سیاسی با خوی رنگ رش بکاد، سر رای اوی، استیاک زورگوی لگور پیوان موغو مگ دگرد. هیرودو دالید. استیاک توندو تیش بوا لگل گور پیوان. بلام دواتر بهوی بر جواندی خوازی هندگ لپیوانی اینیو. نپاکی فرمانده کی وک هرپاک مد دروخید. پاشان کروش دید. هرپاکی نپاک بهوی ام نپاکیو دکریت فرمان روی لیدیو. وک بلی هست بم تاوانو نپاکی خویده کد. بای هرگیز نه تو با ایرانو لانادول دمینه توا.